ئەنجومنی نوێنەرانی عێراق ئێستا بێ پەرلەمانتارانی کوتلەی سەدرییە. ڕەنگە ئەمە بەدڵی زۆرینەی کوتلەکانی ناو چوارچەوەی هەمانگی بێ، چونکە بە سوێندخواردنی پەرلەمانتارانی نوێ ئەوان دەبنە زۆرینە و دەتوانن لە داهاتوو حکوومەت پێک بهێنن. ئەمڕۆ لە داخرانی سیاسی دەرچوین و لە نزرین کاتدا هەنگاو دەنین بۆ پێکێنانی حکوومەت. هەموو لایەنە سیاسە بەشداربووەکانی کۆبنەوە کە سوورن لەسەرەوەی حکوومەت پێک بێت و ڕزگارمان بێ لە قەیرانەکان کە ماویەکی زۆرە بەردەوامە. لە دوای کشانەوەی کوتلەی سەدڕی، هاوپەیمانی سیادە و فراکسیۆنی پارتی جارێکی تر بە یەکەوە دانوستانەکانیان بۆ پێکێنانی حکوومەت لەگەڵ چوارچێوەی هەمانگی دەست پێ دەکەن. احزاب وطرافن اطاره تنسيقي مع علاقات باجي لقلوان هنا وطنو شي قلتو قول قلوان بردوامي ام سر قضيه اخوينا هر كسكي هر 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 جهه كي سياسي لقل قضيه ما بد قال حقوق كردستاني ثابت دستوري بد اما شو مشكله قالين انه سيرفي اساسي ام تعامل قلوان كي لكو بنوانا اسايكي برلمان 64 برلمانتاري نو سوندي اسايان خواردو بوونە شوێنگرەوەی پەرلەمانتارانی کوتلەی سەدڕی. دواتر لە بەیانامەیەکی هاوبەش کوتلە بەشداربووەکانی کۆبوونەوەکە ڕایانگەیاند حکوومەتی داهاتوو لەسەر بنەمای ڕێککەوتنی نیشتیمانی پێک دەهێنین و بە پێی یاسا و دەستوریش ناکۆچیە سیاسیەکان لەگەڵ هەرێمی کوردستان چارەسەر دەکەین. لە پاشەوەی نوێنەرانی تازە هاتنە نێو پەرلەمان و سوێنی یاساییان خوارد و بوون بە شوێنگرەوەی پەرلەمانتارەکانی کوتلەی سەدڕی، لەمە بەدوا فراکسیۆنات جیاوازەکانی ناو پەرلەمانی عێراق پێدەنێنە قۆناغێکی نوێی گفتوگۆ و دانوستان بۆ پێکهێنانی حکوومەتی داهاتوو. شوبان جەباری، کوردستان 24، بەغدا.